ئەلو شۆخان گیان چۆنی؟ سۆما گیان چۆنی ئەحواڵت چۆنە؟ زۆر سوپاس مەمنون. لەگەڵ ئیش و کاری کۆمپانیایە چۆنی؟ وەڵا باشین هەر وا ئەبێت. سۆما گیان کارێکی زۆر گرینگم پێت هەیە. فەرموو بڵێ. ئێمە چەند ساڵە ڕەفیقی یەکترین؟ ئێ دەمێکە لە منداڵیەوە. ڕاستی شتێک هەیە هەر دەبێ بۆم بکەی. ئێ بەسەر چاو بڵێ بزانم چیە. دەبێ لە کۆمپانیا چاودێری سیروانی مێردم بکەی لەگەڵ چ ئافرەتێک قسان دەکا چ دەکا چ ناکا هەموو شتێکم دەبێ پێ بڵێی. ئەی هاوار شۆخان گیان تۆ وازت لەو دڵ پیسیە هەر نەهێنا؟ من زۆر قەلەقم تۆ دەبێ ئەو ئیشەم بۆ بکەی. من دەمەوێت تۆ ئەو ئیشەم بۆ بکەی. دڵنیابە ئەگەر ئەو ئیشەم بۆ بکەی هەرچی بڵێی من بۆت بکەم. باشە بەڵام شۆخان شتێک هەیە. شتی وەکو چی؟ بڵێ. من برایەکم هەیە بێ ئیشە خۆتەزانیت ئەبێ ئەویش دابمەزرێنن لە کۆمپانیا. تۆ ئەو ئیشەم بۆ بکە دڵنیابە من پێی دەڵێم براکەشت دامەزرێنێ. جگە لەوەش هەموو جارێ کە شتێکم پێ بڵێی پارەشت دەدەمە. باشە بەڵام ئەڵێم بۆ واز لەو ئیشە نێنین وەڵاهی باشترین مێردت هەیە شۆخان. ئێستا تۆ ئیشەم بۆ دەکەی یان نا؟ باشە هەوڵی خۆم ئەیەم. حەول نا تۆ دەبێ ئەو ئیشەم بۆ بکەی من پارەت دەدەمێ. باش تەواو خەمت نەبێ. دەی باشە جارێ خواحافیز. خوات لەگەڵ. کاک سیروان ئەوەی ڕاستی بێ بۆیە هاتم بۆلات ویستم قسەت لەگەڵ بکەم دەربارەی مەوزوعێک. فەرموو. براکەم ماوەیەکە پێویستی بە کارە ئینجا وتم ئەگەر بتوانیت یارمەتیمان بدەی لێرە ئیشێکی بۆ بدۆزینەوە. شۆخانی خێزانم پێ گوتم دونێ. بەڵێ. باشە شارەزایی لە چ هەیە؟ خۆی بەشی یاسایی تەواو کردووە. سۆما خان، وە خۆت دەزانی پارێزەرەکانمان زۆر باشن کارەکانیشیان زۆر ڕێک و پێکە باشە پێم بڵێ شارەزایی لە کۆمپیوتەر هەیە؟ ئەوەی ڕاستی بێ ئەوەندە باش نییە. لەو دەمەی ئێستا پێویستیمان بە کۆمپیوتەر هەیە بەخۆشت دەزانی بەخۆت مۆزەفەکی زۆر زۆر باشی. زۆر سوپاس. بەڵام لەو دەمەی ئێستا بەشی کۆمپیوتەرمان پێویستە بە داوای لێبردنەوە. یەعنی هیچ جێیەک نییە ئێمە چەند ساڵە لێرەم من و لەگەڵ شۆخان خانیشا زۆر هاوڕێین ناتوانی جێگایەکی بۆ بکەیتەوە؟ شۆخان لۆی باس کردم. باشە شتێکی دیکە ئینگلیزی دەزانی؟ وەڵا ئەوەندە باش نییە. ئێ سۆما خان داوای لێبوردن دەکەین لەو کاتەی ئێستا دەبی بشمان بوری. نا ئاساییە زۆر سپاس لە کاتیشم گرتیت. سەرچاوە فەرموو. بەڵێ شۆخان خان. سۆما گیان چۆنی؟ باشی بەقوربان. چی بوو؟ چت کرد؟ وەڵایی زۆر بێ تاقەتم هەر واز بێنە. بۆ وەری نەگرت؟ ناوەڵا وەری نەگرت. تۆ خەمی ئەوەت نەبێ من دوایی خۆم پێی دەڵێم بۆی وەری گرێ. بەس ئەوم پێ بڵێ ئەوڕۆ هیچ ئافرەتێک هاتیتە لای؟ نانا هێشتا کەس نەهاتووە کەسیشم نەدیوە. یانی کەس کەس؟ نا دڵنیابە کەس نەهاتووە. یەک دەقە شۆخان یەکێک هات بۆ دەکەمەوە کامێرە ئێستا. سڵاو ببورە ژووری کاک سیروانم دەویست. کاک سیروانت دەویست؟ بەڵێ. فەرموو لەو ژوورەیە. دەست خۆش بێت. شۆخان بینیت؟ بەڵێ بەڵێ بینیم. بڕۆ هەول بدە بزانە باسی چ دەکەن لەو ژوورەوە. ئەخر ناتوانم ئێستا لە ژوورەوە بووم چی پێ بڵێم بچمە ئەوێ. من ئەوە نازانم من پارەت دەدەمێ بڕۆ هەر چۆنێکە تەرتیبی کە. باشە باش ئێستا ئەچم. دەی بڕۆ بڕۆ بڕۆ. دەی خوات لەگەڵ. خواحافیز. کاک سیروان من ڕۆشنام کچە پورەکەی سامان. یاخوا بەخێر بێی سەرچاوم فەرموو. کاک سیروان ئاساییە دانیشم؟ فەرموو. سپاس. خێرە وام شەوشی؟ کوام شەوشی هیچ نییە ئەویست پرسیارێکت لێ بکەم. فەرموو. داتاکان داخلی کۆمپیوتەر بکەم؟ سۆما خان. بەبێ سیستەم شت داخیل دەکرێ؟ نەخێر. نازانم شەوەش دیاری. هیچ نیە بەس ئەم ماوە تۆزە مێشکم ماندووە هەر ئەوەندە. باش. ببورە لە کاتم گرتم نەبێ بڕۆم. کاتێکی خۆش. سۆما خان. بەڵێ. مۆبایلەکەت. داوای لێبوردن ئەکەم. فەرموو. CV یەکەتە؟ بەڵێ. زۆر باشە. گوتت بڕوانامەی کۆمپیوتەرت هەیە وایە؟ بەڵێ وایە. Excel Word زۆر باشە. مایکرۆسۆفت یانی PowerPoint یش دەزانی؟ بەڵێ. دەستێکی ڕەنگینم هەیە لێ. ئەزموونی چەند ساڵت هەیە؟ دوو ساڵ. زۆر زۆر باشە. باشە و ئیش بوو کردت؟ مۆبایلەکەت لە پەنایەکی دانابایە؟ ئەی وەڵڵاهی مۆبایلەکەم لەسەر مێزەکە دانا هەر یەک تۆزیش مابوو ئاشکرا ببی. تۆ ئیشەکەی منت بە جوانی نەکرد هیچ نەبایە لە ژێر کتابێکی لە ژێر مێزێکی لە ژێر شتێکی داتنابایە. وەڵڵا زۆر هەوڵم ما ئەی چی بکەم. ڕۆشنا خان بەڵێ. یەک مانگ تێست بە ئەگەر زانیم باش بووی ڕامان لە کارەکانی یەکتر بوو ئەوە بە موچەی 800 هەزار دەست بەکار دەبی. ان شاء اللە. باشە؟ باشە. فەرموو. دەستتان خۆش بێت. ئێستاش لەگەرم وەرە با با هاوکارەکانت بناسێنم باشە؟ باش. فەرموو. گوێ بگرە چاودیریان بکە جێیان مەهێڵە. باشە باشە خەمت نەبێ وەستا هاتنە دەرەوە سەیر کە. چی بوو؟ شۆخان بینیت؟ ئا بۆ ناچیتە ژوورەوە؟ بڕۆ بزانە بۆ کوێ دەڕۆن. باشە خەمت نەبێ چاوم لەسەریانە. ئەڵێم بڕۆ ژوورەوە. ناتوانم بڕۆمە ژوورەوە تۆ تێناگەی. زوو بە، بە دوایاندا بڕۆ، بزانە بۆ کوێ دەڕۆن. شۆخان گیان لەوە زیاتر ناتوانم بڕۆم باشە؟ ئەرێ گوێم لێبە سەیرم کە خەمت نەبێت من خۆم هەر چاوم لەسەریانە هەر شتێک بوو پێت ئەڵێم بەڵام شۆخان ئەمەیست شتێکت پێ بڵێم. ها چیتەوێ؟ ئیشم بە 150 هەزارە هەر ئێستا بە FastPay بۆم بنێرە باشە؟ باشە باش ئێستا بۆت دەنێرم بەس چاویان لەسەر لانەدەی. نا نا خەمت نەبێ باشە من ئیشم بەجێ هێشتوە دوایی قسە ئەکەینەوە دەی خوات لەگەڵ. باشە دەی خواحافیز.